لە ماوەی ڕابردووە لێکۆڵینەوەی زۆر وردمان کرد بە هاوبەشی کۆمەڵێک پسپۆڕی بواری کیمیا و پزیشکی دەرکە ئەو سوتەمەنیانەی لە کوردستانە بەکارەهێنرێن بە تایبەتی گازوایل و دواتر بەنزین هۆکاری سەرەکین بە پێی هیچ ستاندارتێکی نێودەوڵەتی نییە، نەک ستاندارتی نێودەوڵەتی، بە پێی هیچ شتێکی عێراقیش نییە، هیچ مۆڵەت و ڕێگەپێدانیان نییە. لە کۆمەڵێک شوێنی قەدەغە و قاچاق دروسەکرێن ئەبێتە هۆی توشبوونی نەخۆشیەکانی شێرپەنجە و نەخۆشی دڵ و فشاری خوێن و کێشەی منالبوون و گەشەی مناڵ و چەندین نەخۆشی دیکە. ئێمە ئەم لێکۆڵینەوە وردە لە ناو پەرلەمانە باسمان کرد، لۆبیەکی زۆرمان بۆ کرد. ئەمڕۆ ئەم یاسامان دەرچوێنرا کە ڕەبتی بە ڕێگری لەم بابەتەوە هەیە ئەگەر جێبەجێ بکرێت. ئەم یاسایە پێداگیری کردووە لەسەر کوالێتی و ئەو گۆڕەپانانەی بەبێ مۆڵەت کارەکەن، ئەو پاڵاوگانەی بەبێ مۆڵەت کارەکەن، ڕێگە لە مەیەکە، ڕێگە لە ساختەکاریەکە، ڕێگە لە قۆرغکاری شەکە کە ئەبێتە هۆی گرانبوونی سوتەمەنی. ئێستا حکومەتی هەرێمی کوردستان لە بەردەم بەرپرسیارەتیەکی مێژوایە. ئەگەر کار بەم یاسایانەکە کەواتە لایەن ئاساییە لە پێناوی چەند بازرگان و چەند بەرپرسێکی چاوچنۆ کە بۆ پارە ئامادەن هەزاران کەس تووشی نەخۆشی شێرپەنجە و دایان نەخۆشی ترکەن و ژینگەی کوردستان بە تەواتی لەناو بەرن. بۆیە هیوامان وایە ئەم یاسایە لە زووترین کاتە بچێتە بواری جێبەجێکردنەوە و ئەم گرفتە چارەسەر بێت